پرۆگرامی خۆم و خۆت بە سپۆنسەری کۆمپانیای بیجیتی داما پێشکەش دەکرێت. سڵاوتان لێبێ خۆشەویستان، ئەمڕۆ لە هەولێرم لە بەرنامەی خۆم و خۆت. ئەمڕۆ خۆم پێشکەشکاری بەرنامەکەم لە هەولێر. زوو چاوەڕێی مامە ڤاندام بەمزان ئەمڕۆ چیتان بۆ کەم. مامە ئەمڕۆ نیازم هەیە ئێرە ئاوەدان کەمەوە. کاکە سۆران پێشکەشکار نییە ئەمڕۆ، مامە ڤاندام پێشکەشکارە. بەس قەیناکە وەرە من بەخێرهاتنی تۆ کەم. چۆنی؟ باشی؟ بەخێر بێ لە شاری ڕۆشنبیری بۆ هەولێری پایتەخت. سپاستان ئەکەم، مەمنونم. زۆر زۆر ئەمڕۆ سپاس. نیازم هەیە پۆستەو لێ بسەنم و خۆم ئێرە بەڕێوەبەرم و تەقدیمی بەرنامەکان بکەم. ئەڵێ چی؟ ڕازیت؟ پێت دەکرێ؟ پێم ئەکرێ. شتێ بە ڤاندام نەکرێ؟ شکۆی 40 ملیۆن کورد. باشە. بەخێر بێ بۆ هەولێر. سپاس دەکەم. زۆر سپاس کە مەمنونم. میواندارت قبوڵ کرد لە پرۆگرامی خۆم و خۆت. سپاس. بەڕێز شێرزاد عەبدولوەهاب، ناسراو بە مامە ڤاندام. تەواو. چۆنی؟ باشم، تۆ باشی؟ هیلاچی؟ دەمێکە ترمان نەبینەوە لەو ناو ڕێگایە گەرمە و 4 ساڵ دەبێ؟ بەرنامەکەی نێت تیڤیەوە تقریبا 4 ساڵێکە بێت، پێم وابێ. 4 ساڵ. 4 ساڵ. بۆ لەگەڵ پیاوان زۆر بینت نییە؟ خۆ هەمە. ماسایش. بینم هەیە بڵێم نیمە، بەڵام پیاوان ئەرک و بروکیان گرانە کاک. بۆ؟ هەر ئەڵێ مەرحەبا لە ڤیدیۆیەکم بۆ بکەم، مەرحەبا دەی مامە ڤاندام پەیامێک سڵاوێک بنێرە، ئیتر بێزارە بی مامە. ئافرەتەکە باشترە، ئافرەتەکە ئەرچی ئافرەتان چییە؟ کەمترە مامە. مەسەلەن بین لە ساڵ یەک جار ئەدی منادێک ئەڵێ مامە ڤاندام پیرۆزبایەکم بۆ بنێرە، کۆپلەیە گۆرانیم بۆ بڵێ، یعنی توانی بەشتێکی بچکۆلە ڕازی کەی. بەس پیاوەکە مامە با بڕین بۆ داوەت، با بڕین بۆ سەیران، با بڕین بۆ گەعدە، گیرە خۆی بەدەستیەوە مامە. هەموو شی بەبەر. ئێمەش وەکو جاران ناوبانگم هەیە، ناتوانم بۆ هەموو شوێنێ بڕۆم. ئەی تەبعەن مامە. بۆ ناتوانانی بۆ هەموو شوێنێک بڕۆی؟ بۆ من دەتوانم بۆ ناتوانم. هەموو شوێنێک مەسەلەن بڕۆم. بین هەنێ داوەتێ هەنێ باخەیە مامە، خواردنەوە مەشروبی تایە، خەڵک لە مەشروبەکە دەرەکا وازانە مامە ڤاندام مەلای 1000 جوێنم پێیە، لەبەرەوە بێ خۆم پارێزم. ناوبانگەکە وای لێکردوم کە بۆ هەموو شوێنێک نەچم. چی بکەم؟ یعنی لەگەڵ مەشروب و شتانە نیم، نا، ئەبەد نزیک نیم مامە. نازانم کە ساڵی جارە داوەتێک بێ مامە عار بۆین پێکێ بخۆم لە بەرجەوەکە، گینا مەشروب خۆر نیم. باشە. بڵم مامە ڤاندام یان بڵم کاک شێرزاد؟ هەر مامە ڤاندام بڵێ، کاک شێرزاد جا ئاسایی هەرچێکیان بێرە بێ. لە ماڵەوە چیت پێ دەڵێن داچی منداڵان؟ هەر بە مامە بان مەکەن، هەر مامەم. هەر مامەی؟ هەر مامەم. پێش بە ناوبانگ بوونی شت؟ هەر مامەکە دەمێکە پێمەوەیە، لەقەبێکە پێمەوەیە لێم نابێتەوە. باشە. مامە وشەیەکی پیرۆزیە، کوڕە شانازی پێوەکەم. مامە وشەیەکی معقولە، خەڵک بە کەسی بەڕێز ئەڵێ مامە. باش. خۆت بە خۆتت، خۆت ئەو شتت بە خۆت داناوە، خۆت بە خۆت دەڵێی شکۆی 40 میلیۆن کوردیان بۆیان داناوی؟ وەڵی هەنێ جار بۆم داڵێن، هەنێ جار خۆشم دەم ڕاتەوە، ناوبەناو خۆشم ئەو نییە کامێرەمانەکەم زوو زۆرێ شکۆی ئەومەتێک، شکۆی گەلێک مامە، خۆشم دەم ڕاتەوە. باشە. بۆ مامە ڤاندام دەبێت پێی بوترێ شکۆی 40 میلیۆن کورد؟ لەبەرەوەی من خۆم بە موڵکی بەس لێمایی نازانم، خۆم بە موڵکی هەر چوار پارچاکە هەستەکەم خۆشەویستی لە هەر چوار پارچەکەوەی بە من. ئەگەر دیقەت بەی پەیامەکان، ڤیدۆکان لە هەر چوار پارچەکەوە بۆم، یعنی کوردانی سووریا بەی خۆم مەزانیە، ئی تورکیا بەی خۆی مەزانیە، ئێران بەی خۆی مەزانیە، یعنی من لە هەموو شوێنێک تازە خەڵک ناسیومی، لە هەموو شوێنێک خۆشەویستی خەڵک هەیە. ئی ئەوەیە مەوزوعەکە. باش. مثلا تایبەت نیم بە شارێک مامە، ئەوە مهمە. باشە. مام ڤاندام، تۆ نزیکەی هەز دەکەم 5 ساڵ بۆ 6 ساڵ دەبێت لە ناو وەزعەکەی لە ناو سۆشیال میدیای وایە؟ باشە. چیت دەستکەوتووە بەڕاستی لە سۆشیال میدیا لە ناو بانگ؟ شۆهرەتم دەستکەوتووە، خۆشەویستی خەڵکم ئەو دەستکەوتووە. شۆهرەتە سەیرکە، جگە لە خۆشەویستی خەڵک، یعنی ئەم شۆهرەتە چی بە تۆ بەخشیوە؟ وای لێ کردووم. حەزەکەم لەو پرۆگرامە بەڕاستی زۆر زۆر ڕاستگۆ بی لەگەڵم. ئەم شۆهرەتە وای لێ کردووم کە لە ئامانجی بچکۆلە بچم بۆ ئامانجی گەورەتر، ئەهدافی تەماحی زیاترم هەبێ مامە. خەڵکێکی وای پێمە، خەڵکێک ئەوێ من لە شوێنی بەرزترا بینێتەوە، ئیشم بکە، خۆشەویستی خەڵک خدا نایە بە من کەسێک. وا. کێشەشی بۆ دروست کردووی ئەم شۆهرەتە؟ ئەی تەبعەن مامە، وەکو جاران ناتوانم بە حوریاتی خۆم گەڕێم. جاران ئەچووم مۆڵ مەکرد، بازاڕ مەکرد، ئێستا لەگەڵ عایلەیە مێنە مەطعەم نانەخۆم لە 50 لاو کابرام بایل دەرێنە تەسویرەکە. جایەکی تەسویرەکە خۆی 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 هەیە بێویژدانە، بە ناشی نشتی ناشی نەڵێ، هەیە بە جوانی بە جوانیەکە. بەڵام هەر عایلە و کەس و کار دەرکەوتن لە مۆبایلە من لەوانەیە زۆر پێم خۆش نەبێ مامە، لەبەرەوەی خۆم مەزانم وەزعی میدیای کوردی چۆنە مامە. بەداخەوە کۆمەڵە پیا بوونە، ئەگەر نوێژیان بکەی قورئانیان بۆ بخوێنی هەر کۆمیتی ناشرینە بۆ نووسن. چی بکەین میلەتەکەی ئێمە وتیایە مامە، ئەو خۆخۆریە مامە، بۆیە حەز ناکەم ئەوان بە دەردی منا بەرزکەی نابێنەوە، تازە هەرم دەرکەوتم بە هەر من بم. باشە. کۆمێنتی زیاتر بینت لەگەڵ ئافرەتان باشترە، نێوان لەگەڵ ئافرەتان باشترە. باشە. حەز دەکەم، ئەو هەستە هەر من هەمە یاخود ڕاستی واستا شتێکی واقعی ڕاستیە؟ نە بەخواوانیە، بەس من لەبەروی قسەم لە ڕۆما ماوە زۆر کات دەڵێم مامە با سوێسکەکان بێن یا کۆترەکان بێن مامە، بەو شێوەیە نییە. جنا ئەوەی برادەری پیاوم ئێستا لە سناپ زۆرم ئافرەت لابوو، هەر هەموویم لابرد. ئەزانی بۆ لام برد مامە؟ ئادەنێرێ داواکاریەکە، داوای گۆرانیەکە، تو ئادەنێری ئەبێ خۆت بناسێنی. یاسای من وایە هەر لەگەڵ پیاوەکانی ژوام یەکسەر بێ تەسویری دەموچاوکەی بڵێ خۆمم، چ ناڵێ تۆ کەسێکی خراپی بۆیان ناردوم. لەبەرەوە من ئێستا ئەم وەزعی من بەرەو سیاسەت ڕۆمە بێ ئاگام لە خۆم بێ، بۆیە ئێستا بە دەگمەن جوابی ئافرەت ئێمەوە مام ئافرەتیشم زۆر کەم لام ماوە بە پەنجەی دەش ئا خزم و کەس و ناسیاو و پورزا و ئامۆزا و خاڵۆزا و نەماوە هەر بەس ئەوەیە ناوە کۆنەکە یە مامە ڤاندام و نەرمە و ئەجینا ئەمە هەموو مام و نەرمیمان تیایە مامە تیایەتی مووی ڕەق بێ وەڵای من موو ڕەقم بەس لە بەرازا بیستوە لە پیاوە نەمبیستوە مامە. باشە مام ڤاندام چوویەتە ناو دنیای عەشق و غەرامیات و خۆشەویستی لەوەتەی ناوبانگت پیا کردو؟ تەسەور ناکەم. نەبوو؟ پێش زەواج بۆ مامە بەس دوای زەواج لەوانەیە بمێ مامە هەنێ جار مامە ژنی دووەم بێنم ئەو کاتە ماوەک بیرم لێ کردەوە مامە بەڵام ئێستا ئەو بیرە لە مێشکمان نەما مامە بەڕاستی هەستمە کرد بۆ من ناگونجێ مامە. دیارە پارە زۆرە ژنی دووەم دێنی. بەخوا ئەتوانم بڵێم پارەی ناوێ مامە چونکە ئەوی کە توی بێ بە پارەوە توی نایە بە هەر سەربەخۆ خۆتەوێ مامە زانی چۆنە ئەڵێ یەک کەمە دوو خەمە سێ تەڵاقە چوار چاکە شتێکی وا هەیە مامە بەڵام بۆ من نابێ بۆ سیاست کە چیتە ناو سیاستەوە ژنی زۆر مەشغوڵ دەکا مامە ناتوانانی خزمەتی میلەتەکەی ئەم داواکارێکە ئەوە لە باسی ماڵە خەزورم ئەوە لە باسی بۆ ماڵی مام لەبەر ئەوە یەک دانە بەسە مامە. باشە تۆ هەر دەڵێی خزمەتی میللەت خزمەتی میللەت تخوا جوابی ئەو پرسیارم بە جوابیم دەوە مام ڤاندام خزمەتی چی ئەو میللەتەی کردووە؟ باشترین خزمەتی من ئەوەیە کە بۆ ئەوانەی کە نازانن بنووسن ئەوانەی کە فێر نەکراون فێرم کردن مامە ڕەخنە جوێن نییە بلۆکم بۆ دانان گالم بکردنەوە بلۆک گەورەترین سوودی مامە ڤاندام بە کۆمەڵگەی کوردیم گەیانەوە بەڵام لەوانەیە ئێستا خەڵک خەڵکی گاڵتەی بۆ قسەیە بێ مامە گارە گەورەترین سوودە ئێستا هەیە بلۆکم کردووە یەک دانی گەورەم هەیە هەیە بلۆکم کردووە ئەڵێ مامە ڤاندام سپاس دەکەم تۆ فێر کردم جوان بنووسم ئێستا نارم کۆمیتی ناشتیم و کەس بنووسم چونکە شەش مانگ کردمەتە ناو گایەکەوە منی نەبینیوە شەش مانگە ئیتر ئەم شەش مانگە بۆ بە دەرس ئەمە سوودێکە ئەمە سوود نییە ئەمە سوودە کاکە تۆ سوودێکی زەردەخەنە من نوکتەیەکە گێڕمەوە تۆ زەردەخەنەکەی پێکەنی یەک هەفتەیەکەش ئەو نوکتەیە لێی تۆ پێکەنی ئەمە سوود نییە خەڵک لە سوودی زەردەخەنە نەزانێ لە سوودی چی ئەزانێ تۆ پشتت دێشتێ من تەمرینێکی پشتم مێشەوتم ئەم تەمرین ئەوها بکە ئەوها مەکە ئەمە سوودە بە خەڵکی گەێنم بەڵ خەڵک نازانم سوود بە چی ئەزانێ سوود هەر بە وازانێ مەلا بێ قسەی بۆ بکا بڵێ وا بکە وا مەکە ئێ سوود لە زۆر شتی کە هەیە کاک ئەی چۆن ئەوە هەمووی سوودە بە کۆمەڵگەی کوردیم گەیانەوە بەڵام کۆمەڵگەی کوردی درەنگ ئیبداعەکان قبوڵەکە مامە هەر وای نیە درەنگ شتەکان وەرەگرین مامە. باشە خەڵک هەیە بەڕاستی هەم دانیشتووە بە دیارتەوە قسەت پێڵێ و هەم سەیرشت دەکات یعنی تێناگەم ئەو هەتا ئێستا خۆ یەکلایی نەکردو تۆ بۆچی؟ ئەم خەڵکانە هەنێک کەس دەتوانم بڵێم نەخۆشن مامە یعنی کابرا دە account یم بلۆک کردووە ئەڵێ مامە ڤاندام بە یانزە ئەمە یانزەمین account ە هەر فێر نەبە جوان بنووسە یانزەشم بلۆک کردووە مامە یعنی تۆی خۆشێ کە تۆی خۆش نەیە بە دە account سەیری ناکا بە یانزە account سەیری ناکا بەڵام تەربیەتەکە وایە نازانێت نازانێت جوان بنووسێت تۆ چی بکا مامە ڤاندام بێ داخی کا فێر بێ لە یانزە نا لە دوانزە نا لە سیانزە هەرە بێ فێر بێ هەتا فێر نەبێ بلۆکێکم چۆنە یاسای پیاوە مەردەکە حەق و ڕەقە. باشە وەرە ئێرە مام ڤان بۆ نەچین بەلایەکا پیاسەیە بکەین پڕێک لێ بین ئێستا دەڕۆین حەزم لای ئەو کانی و ئاو و هەراوریایە. هەست دەکەم تۆ ناتوانی بوەستی لە جێی خۆت. نەوەڵا من کەسێکی حەڕوکم پێم خۆشە بگەڕێم لە ڤیدیۆکانیشمان زۆر کات ڕەخنەیەوەم لێگرن مامە ڤان دام تۆ زۆر هەڵەسی و تۆ دانیشی بابە تۆ قیوە چییە مهمەوەی پەیامەکەی من بگات مامە. باشە مهم ئەوەیە پەیامەکەم بگا. تۆ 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 هەست دەکەم ئێستا لەناو ئەم جل و بەرگەیە دەڵێی لە گوێ چیان گرتووی هیچ مورتاح نیم. ئەڵێ خنکاوم خەم یۆمە لە مێساوە گەشتمە پەرلەمان بە چەقەت پانتۆڵ بۆیم باقە وەخین کێم مامە چونکە فێر بووم مامە شتیک شتێکی تەنک لەبەرەکەم بەڵام ئیتر ئیشەکە وایە بێ خۆمان ڕابێین چار نییە. باشە مام ڤاندام بۆ ئەوەندە حەزی لە ناسکی و ئەم شتانەیە؟ خۆی پیاوێکی جوانە خۆی پیاوێکی ناسکە هەیە حەزی ناسکی نەبێ حەزم لە جوانییە حەزم لە سروشتە. باشە مام ڤاندام ماوەیەک پێش ئێستا وا بڵاو کرایەوە کە مام ڤاندام تووشی کێشەی خێزانی بوو. بڕوا کە ئەوانەی کە لە میدیان هەموومان لەوانەیە بە خۆشتەوە ئەو ئەو هینەمان هەبێ ئەو بوختانە و دیعایە و شتانەمان بۆ بکەن یەک شت نییە مامە لەگەڵ خێزانەکەمان ئەوهام ئەوهاش نین مامە ئەوهام ئەوها ڕێک ڕاستە و ڕاست صراط المستقیم ڕوا مامە هەمووی درۆ دەرسە و دیعایە نیمانە مامە دڵپیسی لە ناکە خێزان ناشمان بێ لەبەرەوەی ئەزانیشی میدیاکار چۆنە ئەزانێ ڕۆژانە چەند کەس پەیوەندیم پێوەکە چەند کەس تەلەفۆنەکە مامە تێگەشتووە لەگەڵ وەزعەکە چۆ لەگەڵ مایە لە ماڵەوە منیش دایمە لە ماڵەوەم تێگەشتووە لێم. هاوسەرەکەت دڵپیسی لێ دەکا؟ هەیە غیرە هەیە چونکە لە هەموو ئافرەتێک ئەو هینە هەیە مامە غیرە هەیە. خۆشەویستی هاوسەرگیری کردووە؟ بەڵام هەست دەکەم ئێستا متمانەیەک لە نێوان پیا بووە مامە ئەو غیرەش نەماوە سیقەی پیا کردووە. حەز دەکەی؟ بۆ هەست دەکەی؟ هەستی پێ دەکەم چونکە ئەوەڵجار سەرەتا تا تۆزێک مامە داخڵی ناو وەزعەکە بوو تۆزێ ناخۆش بوو بێ بەڵام ئێستا ڕاتووە و ئەزانێ ئیشی میدیا چۆنە عەقڵ خوێنەوارە. قەت دانیشتووە بە گریانەوە بە دیار comment ی ئەو خەڵکەوە؟ هاوسەرەکەت؟ تەسەور ناکەم هاوسەرەکەم بەهێزە بەڵام پێی ناخۆشە لەم ناولا مامە نەجار ڤیدیۆیەکە بینێ ناقێکم لێکەن شتێکم لێکەن پێی ناخۆشە بەڵام دەسەڵاتی نەوی چی بکات. لەگەڵ ماڵی خەزورانت کێشەت بۆ دروست بوو؟ کێشەیەکی وام نییە بڕوا ناکەم کاسێک کێشەیەکی وام هەبێ. پێشتر مقابلەیەک هەبوو مامە ژن براکەم قسەیەکی کرد بەڵام شتەکە بۆ شتێوی نەبوو میدیاکان ئەوە گەورەیان کرد مامە ئەو تەنها مجرد ڕەخنەیەکی کرد مامە داماوە ڕەخنەیەکی کرد لیان کرد بارە مامە. باشە ئێستا لەگەڵ ئیتر خۆ ڕەخنەشە بێ قبوڵ کراو بێ کاک. ئێستا لەگەڵ کوڕی خەزورت کاک کاروان شارەوانی. باشە. هیچ پەیوەندیت هەیە؟ سەلام و کەلاممان هەیە. بەس وەکوی تێکەڵاوی تێکەڵاوی زۆرمان نییە ئەو دوورە ئەو لە هەولێرە من لە سلێمانیم. ئەگەر ئەوە بە تایبەتی لە مناسبەیەک لە تەعزیەک شتێک ببینم. گەرم و گوڕە پەیوەندیتان؟ باشە کێشەی نییە، یانی هەر ئاساییە. باش مام ڤاندام باشە بۆ کۆمەڵە خەڵک هەیە بەڕاستی واز لە تۆ نایەنن مەوزوعەکە ئەکتیڤە ناوبانگیان نییە بابەتەکە چییە؟ یانی خەڵکێکی زۆر هەیە ڕاستە قسە لەسەر دەکا نەک ئەوەی کە ڕەخنەیەکی جوانیش بگرم ئێمە هەمومان دەیبینین. ئەم ڕوخێنەر ئەزانی چۆنە کابرا هیچ بارێکی خۆی پێ نییە یاد لەسەر تۆ لەسەر من خۆی کا بە مەوزوع بۆی وەڵامی بیتەوە مامە. بەڵێ. یعنی شەڵا مامە ڕەخنەکەی ئەوە بێ کە بتوانی وەڵامی بیتەوە بەڵام سەرەکەی بۆ ئەکتیڤ واکە مامە ئیتر ئەوانەی کە ناوبانگیان هەیە و کێشەیەمان هەیە مامە کابرا نە نەبینیوتە نە ناسیوتە نە قسەت نە ڕۆژان مەرحەبات کردووە یە لە خۆی قسە لەسەرەکە ئێ کاکە تۆ من ناناسی هیچ مافێکی ئەوە نیە ناوم بێنی مامە وایە وا نییە بۆ ئێستا بڕیارم یاوە محامیم گرتووە لە ڕێگەی محامێکەوە دوو محامی بەڕێزم گرتووە ئەوانەی کە ڤیدیۆم لەسەرەکەن وەکو سوگالی تاشیر بەڵێنم یاوە مامە کە بیان یەمە دادگا جا یا ڤیدیۆی ڕادیۆیەکە نەڵێن نەمانزانیوە چونکە ئەمە یەک ڤیدیۆ دوو ڤیدیۆ نیە یانی زەلامێ دە ڤیدیۆ لەسەر کردوم هەر دە ڤیدیۆکەشی مامە بۆ شکاندنی منە ئێکرێ ئەکرێ من قسە نەکەم ئەگەر من داخیان نەکەم و ئەو داخیان نەکا و پیاوە مەردەکە نیکا کێ بیکا میدای کوردی ناشی نەبن یانی من قەناعەتم وایە ئەمەی کە منی کەم شۆڕشێکم کردووە ئەم شۆڕشە بە تەنیا کردوومە هەقە خەڵک پشگیریم بکە. تێگەم هەتا ئێستا سکاڵا لەسەر چەند کەس تۆمار کردووە؟ ئەخر سکاڵاکە هێشتا نەچۆتە ئامر قەبز ئەوەی کە بینیتان ئەو برادری کە یان بە مەحکەمە مامەکە مامە ڤاندام و دەژنە خەڵکە گرێ خۆ من کە ئامر قەبز بۆ یەکێک حاکم دەرەکە من نازانم کەی پۆلیسی بینی و کەی گرێ مامە لە جەژنا بێ لە عارفە بێ ئەوە ئیشی پۆلیس ئیشی من نییە ینی خەڵکێکی زۆر گلەی لێکردم گلەیەکان ناڕەوا بوو مامە زۆر کەسی کە حەز ناکەم ناویان بێنم مامە وردە وردە مامە ئەیانیان بە دادگا مامە لەبەرەوەی یەخی خۆمە من زەرەدم بۆ کۆمەڵگە نییە. لەسەر چەند کەس کردووە؟ هەتا ئێستا پێنج نەفەر. پێنج کەس. یەکیان ئەوە درا بە دادگا و گیراش تا ڕۆژی محکمە بە کەفارەت ئازاد بوو ڕۆژی محکمە لێی خۆش نەبوو مانانە ڕۆژی محکمە دیسانە پشتەملی بگرنەوە مامە. تەنەزولیش ناکەی؟ من نا من لە مەبدەئی خۆم تەنەزول ناکەم چونکە من لەسەر حەقم. کابرا سوکایەتی پێکردوم تاشکیری پێکردوم ئەبێ داوای لێبوردن بکا ئەبێ داوای لێبوردن بکا بۆ ڕای گشتی چونکە من هەوادارم هەیە منی خۆشەوێ پێی ناخۆشە ڕۆژانە هەزار نامەم بۆ یەکێ پۆستم لەسەرەکە هەزارها نەفەر تاکێک ئەڵێ مام ڤاندام هەڵوێست ئێ من ناکرێ دابەزم بۆ ئاستەی کامە شارە جوێم کەم مامە ئەوە ئیشی دادگا و ئیشی یاسایە مامە من هەتا مقاشە بێ دەستی خۆم ناسوتێنم هێڵێ مام ڤاندام تۆ ڤاندامی بڕۆ دوو زەربەی لێیە بابە ئێمە شەڕ بۆ ئێمە نابێ ئێمە ناسراوین شوهرەتمان هەیە ناوبانگمان هەیە ناکرێ سەگێ پێمان وەڕی بۆی بڕۆی نەکرێ ئەی یاسا بۆچی بۆچی یاسا بۆچی دادگاکان بە ڕۆڵی خۆیان هەڵنەستن وانە؟ باش بە پارەش سوڵح ناکەی؟ نا ئەگەر بە پارە سوڵحم کردایە من داوام قەید ناکرد مامە پارەی دنیام یاوە بە محامێکە پارەی چی چ پێویستم بە پارە یان وتوی بە پارە سوڵح بکەین؟ نایکەم یەک یاسام هەیە مەبدەئی خۆم قسەی خۆم قەت ناگۆڕم ئێستا من کاتێک کە خۆم کاندیدی مرۆشعی پەرلەمان کرد زۆر کەسەی بەس بۆ میدیای وشتانە بەڵام پیاوە مەردەکە قسەیەکی قسەی خۆی باتە جێ چوومە بەغا و ئیسپاتم کرد و ڕقەمەکەی خۆم وەرگرت یعنی مۆرم کرد یعنی خاوەنی قسەی خۆم. باشە ئەڵێن ئێستا تۆ کە خۆت کاندید کردووە بۆ پەرلەمان باشە دەبێ واز لە ئیشەکەت بێنی ئەمە یاسا یاسای کۆمیسیۆنە بەڵێ تۆ ئامادەی واز لە ئیشەکەت بێنی؟ بە دڵنیاییەوە من نا وازهێنان نییە ئەتوانی ئەو مەرجەی تێدایە؟ ئەو مەرجەی تیا نییە ئەتوانی عەرزێک بنووسی بۆ مانگێک بۆ دوو مانگ مامە ئیجازە بکەیت ئەگەر دەرچوویت ئەوە تۆ بی بە ئەندام پەرلەمان و خەریکی پەرلەمانتاری خۆتە بیت ویشی خەڵکەکە ئەگەر دەریش نەچووی گەڕیتەوە سەر مێنەی دەوامی خۆت وازهێنان نییە. چۆن بوو لەسەر لەسەر ینی لەسەر ناوی هیچ حیزبێک خۆت کاندید نەکرد؟ پێم باش بوو سەربەخۆ دابەزم چونکە سەربەخۆکە ئیتر تۆ خۆتی و خەڵکە باش کەس لە پشت نییە. با سەیرکە ینی بە یەقینیەوە وەڵامی ئەو پرسیارم دەوە باشە هەست دەکەی چەند چەند دەنگ دەهێنی؟ ناتوانم ڕقەمێکت بۆ تهدید کەم بەڵام ئەتوانم دڵنیایی بم بەوەی کە هەم بە تۆ و هەم بۆ خەڵکی کەیسا بینەرمانە مامە دەنگێکی زۆر زۆرێنم یعنی لە چاوەڕوانی کەسانە کە من ئەو دەنگە ئاێنم مامە چکە خۆم مەزانم خۆشەویستی خەڵک feedback ی خەڵک بۆ من چیە و چی کەس بەم ڕۆژگارە نامەم بۆ نێرێڵە بە خۆمان و عایلەمان دەنگمان بۆ توێ مامە ئەوە لە دواجارە دەرەکەوێت نا بە قسە نییە مامە چکە من خەڵک لێ بینیم کچەکە من قسەکانم ئەکەم بە کردار مامە بەڕاستی باشە دەنگێکی زۆر هێنم. یانی کەواتە مام ڤاندام دەبینین لە خولی داهاتووی پەرلەمان؟ ئەم بینی کە ئاوا ئەکەم ئاوا ڕەخنە سەرۆکی پەرلەمان ئەگرم و ڕەخنە ئەگرم هەڵەسم بە دەنگی بەرز لەسەر میلەتەکەم هاوارەکەم. باش فەرموو جەوە چۆنە؟ وەڵا جەوەکەم خراپ نییە شعریە شعریە ئەو کزە ئەو شەماڵی بێ پێم خۆش. تۆ ڕقت لە هاوینە ها؟ وەڵا ئەتوێمەوە مام هاوینی لێ. پیاوی ڕۆمانسیەت حەزی لە نا وەڵا هەر سوورە وایە سوورە حەزی بە هەتاو نییە منیش تۆزێ سوورم ڕەشم پەمەیم کامیانم بەڕاز مامە؟ وەڵا سوورەی. سوورم؟ سوورەی ئاگریم بڕۆ. بەڵێ خۆشەویستان لە ئەربیل زوو بەردەوامین لەگەڵ مامە ڤاندام. هەتا ئێستا چۆن بوو پرۆگرامەکە؟ تا ئێستا خراپ نەبوو مامە، خۆم لە هەنێ پرسیار قوتار کردووە و هەنێکیم وەڵام ماوەتەوە و. تۆ ناتوانی ئەمڕۆ لە هیچ خۆت قوتار بکەی. ئا. ناتوانی. ئەتوانم سیاسیانە وەڵام بەمەوە پێچ و پەنای پێ بکەم مامە. بیەنم بیبەم. ئێ خۆ مسارەعە ناکەی مامە. وەرە ئیتر بەرەو سیاسەت دەڕۆین ئەبێ بزانین نەزانین تێکەوین. باشە. چونکە ئێستا ئوممەتێک ئوممەتێک گوێمان لێ ئەگرێ مامە. حەزت لە کاری سیاسیە؟ بەڵێ. یانی هەر خولیای خۆت بووە؟ بەڵێ بە دڵنیاییەوە لەو ڕۆژەی کە هاتوومەتە ناو میدیا تموحی ئەوەمە بۆ ڕۆژە ڕۆژان بێمە ناو سیاسەتەوە مامە. باشە. مامە ڤاندام تۆ ئەگەر چووی بۆ پەڕلەمان. باشە. live دەکەیتەوە؟ پێم وانە نا. live م دەمێکە ڕاگرتوو چوار مانگە بێ تقریبا live کۆتاییم پێ ناوە مامە. ئەی ئەو خەڵکە چۆن تۆ ببینن؟ ئەو خەڵکە لە ڕێگەی ڤیدیۆکانم لە ڕێگەی ناو پەرلەمان لە ڕێگەی ئەداکردنم ئەم بینن مامە ڤاندام تازە کارەکتەرێکە گوم نابێ مامە لە ساحەی سیاسیا گوم نابێ مامە دڵنیا بە لەوە. تێگەم باشە یەکەم شعاری مامە ڤاندام چێ بۆ لە پەرلەمان بۆ خەڵک؟ یەکەم شعارم ئەوە ئەبێ دڵنیابن هەرچی لە میدیایە مامە شەڕە جوێن و خۆی قەشمەر کاستوکاتی خەڵک ئەوانەتان بۆ داخەکەم مامە ئەمە بەڵێن بێ لە مامە ڤاندامەوە بەدوایانەوەم کو ناوکن کونە مشکم لێکردوم بە قەیسەری مامە هەر ڕۆژ تەسمینی یاسایان ئەکەم چونکە خۆم یاساییم مامە ئەوە بەڵێنێکە لە مامە ڤاندام کە میدیای کوردی جوانەکەم بەرەو جوانیە بم مامە. باشە مامە ڤاندام بووی بە پەڕلەمانتار حیمایە شتیشت دەبێ ها؟ خۆی هەموو پەرلەمانێک مافی ئەوەی وەسەرم حیمایەی دوانی هەبێ مامە بەڵام لەوانەیە پێویستم بەوەش نەبێ مامە یەک سایەقم لەگەڵ ئەبێ کفایەتە. یەک سایەق. یەک سایەق. کورە دوو کامێرەمانم هەیە دوو سایەقم هەیە هەر ئەوانەی خۆم لەگەڵ نابن بەسە. ئەم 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 خەڵکێک کە لەگەڵ خۆتە پارەشیان دەدەیتێ؟ هەنێ جار ئەی کابرا لە بەنەو تار لەگەڵ مایە مامە ئەبێ ئەبێ مەسرەفی بکەی ئەی خۆ کەس بە بەلا خۆ بە ماز نایە لەگەڵ مامە. باشە. هەرچەندە گەر نەشیان ئێمە خۆ ناگرێ ناڵێم وان نییە مامە بەڵام ئیتر ویژدانیان تۆ لەگەڵ تایە بێ مەسرەفی بکەی مامە. داهاتی مانگانەی مام ڤاندام چەندە؟ وڵی داهاتم نەماوە لەبەرەوەی ئێستا من live ناکەمەوە مامە داهاتی مانگانم نەماوە پێشتر باش بوو بەڵام ئێستا live ناکەمەوە لەبەرەی live ی کوردیان ناشرین کرد و بەداخەوە کردیان بە شەڕە جوێن و بێکتیان ڕابوارد و هەستمە کرد جێی من نابوو مامە. لە شەوێک لە شەوێک لە live ی تیکتۆک چەند دەست دەکەوت؟ تهدید نییە مەسەلەن بڵێین شەوێک بۆ شەوێک live ەکان ئەگۆڕێ. کەمەکەی چەند بۆ زۆرەکەی چەند بۆ؟ وەڵا شەوێ 20 دلاریشی بۆ نایە شەوی شەوێ دوو وەرەقە سێ وەرەقەت بۆیە ئەوە بەپێی بەپێی یاریەکان ئەگۆڕێ مامە. زۆرترین پارە کە لە تیکتۆک بۆ تادوێ لە live ا چەند بوو؟ 15 وەرەقە. یەک شەو؟ یەک شەو 15 وەرەقەم بۆ هاتووە بە تەحدیدی ڕەسمی. باش ئەم پارەیە حەرام نییە؟ ئەم پارەیە بۆچی حەرامە؟ خۆ تۆ بە زۆر بە کابرا ناڵێی مامە ئەبێ لێم بەی. کابرا خۆشەوی زمورتە هەوادارتە لە مقابلە تۆی خەیتە بێکەنین point ت لێیە مامە. جا ئەویش point ی لێنەوە مامە. ئەگەر حەرام بێ مەلاکانیشمان هەمووی مامە live ئەکەنەوە و ئەیبینین مامە. تەحدیدیش ناکەن بەڵام point یان هەر بۆچی ئێوە چی بۆ وان ئەڵێ مامە. ئەگەر حەرام بێ بۆ مەلایەک حەرامە بۆ مامە ڤاندامیش حەرامە بۆ کچێکیش حەرامە. بەڵام پێم وانە بۆ شێوە بێکجار مامە چونکە بە زۆر بە کەس ناکەی مامە. نازانم وڵی لەوانەیە ئەوان مەلاکان باشتر بزانن مامە لەوانەشە حەرام بێ مامە. بەڵام من ئێستا live ناکەمەوە. نوێژ دەکەی؟ بەڵێ. نوێژ دەکەی؟ نوێژ ئەکەم بەڵام زۆر ناچم بۆ مزگەوت. ناچم بۆ مزگەوت لەبەرەوە یەک دوو جار چووم مامە تەسویران کردم لەوە ئۆباڵی بە ملی ئەوە مامە تەسویران کردم ئێستا ناچمە بۆ مزگەوت مامە. نازانم یعنی ئێمە شەر وەکو ئینسانێکی ئەم وڵاتە مسوڵمانین و ئەگەر چینە مزگەوت مامە نوێژ بکەین قەیچێکە مامە. باش. یعنی بۆچی تەسویرمانەکەن لە ناو ماڵی خۆیان لە ناو مزگەوتە لەبەرەوە ئێستا ناچم. مام ڤاندام تۆ کەسێکی وەرزشی. بەڵێ. با بچین تۆزە پیاسە بکەین. وەڵای ڕاستەکەی ڕۆشتن بەسوودە با بڕۆین. وەرە. زەرورە بەنام هەوا پاکەیە ناو پارکە جوانەیە تۆزە پیاسە بکەین. ئاوا بڕۆین بۆ سەرەوە؟ با بڕۆین. بەڵام بەس سێبەر بێ کێشەم نییە. باشە. لەگەڵ تاوە بینم نییە. پیاوە ئاڵتونیەکە هیوایەتی زستانە وابزانم. حەزم لە جێی بەفر و بارانە ئەبوایە من لە تورکیا بوومایە بەڵام ئیتر لەی تێسا لە کوردستانم. تورکیا ئاوە هەواکەی بەدڵی منە بەڵام هیچ شوێنێک نابێتە کوردستان. تەبعەن کوردستان کوردستان جوانی سروشتی خۆی هەیە. باش ماوەیەک پێش ئێستا ماوەیەک پێش ئێستا مامە لەلایەن ئافرەتێکەوە دەنگت record کرابوو. باشە. بۆچی ئەم شتە بۆچی ڕوویدا؟ زانی چۆنە کەسە ئاراستە کراو بوو؟ ئەمە پێم وابێت لە سادەیی خۆتە ئەو شتانەمان لێ بەسەریەت. باشە. بۆیە ئێستا مامە ئەبە سیقەت بە ئافرەت ناکەم مامە جارێ تۆ کابرا برادەرتە شەش مانگ حەوت مانگ برادەرتە سێکی بە مرایەکی گڵگڵاو بوویە سێکی لە لایەکەوە ئاراستە کراوە لە لایەکەوە پارەی بۆ گرتووە بۆ کەسایەتی تۆ لەکەدار بکە ناشرین بکە مامە لەوانەیە من نیازێکی پاکم هەبێ لەو مەوزوعە بەڵام بەداخەوە خراپ شکایەوە بەڵام خەڵک دواجار تێک گەشت و ئافرەتەکە ڕۆشی بۆ مایەوە بەڵام بۆ من تۆزێ ناخۆش بوو بەڵام لەوە بوو بە دەردی ژیانم ئێستا ئەبە جوابێکە نایەمەوە کە نەزانم کێیە لێی دڵنیا نەبم دەموچاوی نەبینم وەڵام نایەمەوە. باشە ئەو ئافرەتەی کە دەنگی تۆی record کردبوو بڵاوی کردەوە لە ماڵەوە هیچ کێشەیەکی خێزانیت بۆ دروست نەبوو؟ تەبعەن ناخۆش بوو مامە هەم بۆ ئەو و هەم بۆ منیش ناخۆش بوو مامە کەسایەتی و هەڵا هەڵا مامە ڤاندام و. مام ڤاندام گیان. تۆ گەر بچیتە پەرلەمان واز لە هونەریش دێنی؟ تەسەور ناکەم ئەتوانم بچمە کاروباری لیژنەی هونەرەوە مامە ئەتوانم ئەو کاتە چەند پەرلەمانتاری کەمان بینی مامە کاری خۆیان نەکرد و ئەوشیان نەکرد مامە بەڵام من ئەبێ ڕاست نایە ئەمێ خۆم تەرخان کەم بۆ میلەتەکەم ئەبێ هەنێ شتێ لێ دوورکەمەوە و بڕیاریشم ناوە لێ دوورکەمەوە مامە. بۆ پارە خۆتان بۆ پارە خۆتانیت کردووە؟ نا من چم پێویستم بە پارەیە من ئێستا مانگانە ڕیکلام ویستم بۆ نامە بەلای کەمەوە مانگی دە ورەقەم بۆیە مامە پێویستم پێی نییە مامە. نرخی ڕیکلامت چەندە؟ وەڵی بە پێی ئیشەکە ئەگۆڕێ ئیشێک تا ئیشێک فەرقی هەیە مامە. زۆرترین پارە کە لە ڕیکلامە وەرگرتووە چەند بوو؟ 22 وەرەقە. بۆ یەک ڕیکلام؟ بۆ یەک ڕیکلام 22 وەرەقە. چونکە من ڕیکلامی زۆر گەورەم نەکردووە وانەی کاڵێن ڕیکلام بە دەفتەرێک و دوو دەفتەرێک و نازانم ئەوانە بۆ چییە بەڵام بۆ من نەهاتووە هەستەکەم ئەو ڕیکلامە گەورانە منیش ڕیکلامێکی دوانی وام پێویستە بەڵام هێشتا بەختی من نەکراوتە ڕیکلامێکی وام بۆ بێ مامە مەسەلەن بێم بێم بە سارەیەک شتێک ڕیکلامێک دوو دەفتەر سێ دەفتەر هێرە ڕیکلام کردو دە دەفتەر لەوانەشە مامە درۆ بکە مامە لەوانەیە ها بۆ هین بۆ بۆ بەرزکردنی خۆی ڕیکلام لێرە هەر هەر وایە 15 وەرەقە دە وەرەقە 20 وەرەقە هەر وا بووە نازانم ڕیکلامێک گەورە بێ زۆر بێ وایە من نازانم. خانووی خۆت هەیە؟ نەوەڵا. لە کرێدای؟ بەڵێ لە کرێچیە. باشە. تۆزێک لەم سروشتە جوانەیە دانیشین. فەرموو. کەواتە مام ڤاندام کرێچیە؟ بەڵێ کرێچیە. کرێی مانگانەت چەندە؟ کرێی مانگانەم 300 هەزارە. یانی هەستەکەم بەبێ مەدام نەتوانم بژیم مامە ڕاک هۆگری بووم 15 20 ساڵ لەگەڵیام بەبێ ئەم ناتوانم لەوانەیە نەتوانم مەڵکەم کە ڕۆژێ دوان لە ماڵ نابێ بێتەقەتە بم بۆی مامە ئەو نێتێ بۆ ماڵی باوکی بۆ ماڵی قوچێکی مامە هەستەکەم ئێستا بەبێ ئەم کە ئەوی لێ نەبێ ماڵەکە چۆڵە بێ. شعرێکی خۆشی پێشکەش کە. ژنەکە جۆ لێمە ئەم شعرە بۆ تۆ ئەڵێم مامە من لە بەرنامەیان ڕاستەوخۆ جۆ لێمە جۆ بگرە ئەڵێ چیت بۆ بنووسم کە جەرگ و دڵم هەرزامە نووسینی دڵم تاو نابێ بە نووسینی هەزار نامە بڕۆ چیتەوێ تر شکۆی چلم لێ گور شعری بۆ ناردی یاڵا مامە تۆ داخەمەوە واگەوانە بێ پرسیاری کەم لێکە بای بای مامە. ماچەکیش. خواحافیز خوا لەگەڵ. برام ڕادان مەکەن من ئەوتان ناوێ بۆ. باشە مام ڤاندام. گیان. مام ڤاندام چەند ساڵە لەناو سۆشیال میدیایە دەڵێ ڕیکلام دەکەم بە 22 وەرەقە و live ی تیکتۆک پارەم بۆ دێ و ئیشی تایبەتی خۆت هەیە مۆزەفی و بۆ تا ئێستا کرێچی و سیارێکی خۆ. ئاخر خۆ ڕیکلامەکە یەک جار بوو مامە 22 وەرەقە یەک جار یەک ڕیکلامی وا بوو خۆ هەم ڕۆژە بەردەوام نییە ڕیکلامەکانی تر هەمووی پێنج وەرەقە و شەش وەرەقە و هیچ هەموو خۆتان زانن سنووری سلێمانی ڕیکلامی زۆر تیا نییە وەکو هەولێر نییە مامە لەوانەیە لە مانگێکە ڕیکلامێک بۆ بێ دوانە بۆ بێ. تۆ بە خۆ دەڵێ شکۆی 40 میلیۆن کوردم بۆ تا بۆ دەبێ کرێچی بی؟ ئیتر منیش وەکو خەڵکە مامە خۆ ئیتر عەرزەم وەرنەگرتووە مامە دیارە خزمەتێکی زۆرم هەیە ئەزانی چۆنە من کاتی خۆی سارێکم پێ بوو بڵێم پێم نەبوو سارێکم پێ بوو سارەکە سارێکی باشیش بوو مۆدیلی بەرز بوو خزم و ناسیاو مامە ڤاندام نابێت تۆ کرێچی بوو هەستام سارەکەم فرۆشیان بە عەرزەیەک عەرزەکە 80 نەوە ڕقم پێ لەم لەم مەنتیقەی گۆپاڵە و بازیانەوانە ئەم عەرزە تا دوو دەفتەر ڕۆی مامە بەڵام تەماع ئینسان وایە وتیان لێگەرە با بێ بە سێ دەفتەر مامە وتم با پارەی خانووێکم بۆ بکە نەمفرۆشت لە پڕ لە سلێمانی عەرزە هاتە خوارەوە کە چووم بیفرۆشم مامە 25 وەرەقەی تر لە نە خانووم بۆ کڕا نە سیارەم بۆ کڕایەوە مامە لەو کاتەوە من بەبێ خانوو بەبێ سیارەم مامە ئەوەیە خۆشم دەستم بڵاوە تۆزە خۆشخۆرم مامە وەرە ئەو سەرازیم کڕ پڕ لە میوە ئیتر مامە ڤاندامەوە نازانم بژی. باشە خۆشترین خواردن لای تۆ چییە؟ خۆشترین خواردن لای من میوەیە. میوە. میوە میوە زۆر ئەخۆم بە تایبەتی شووتی و کاڵەک حەزەکەم هاوینان بەردەوام شووتی و کاڵەکم هەبێ لەبەرئەوەی هیچ سوودێکی نییە تەنها ئاوە و بگرە ناو مەعیدە و ناوسکیش پاک کاتەوە مامە پڕە لە ڤیتامینات. یانی چی سوودێکی نییە پڕ لە ڤیتامینات؟ هیچ زەرەدێکی نییە. باشە. چی بکەین؟ ئێ تۆ بەوە ناسراوی پیاوی ناو سروشت. باشە. حەزت لە گوڵ و گوڵزارە؟ ئەی تەبعەن با گوڵێکشت بۆ لێکەمەوە مادام. گیان ئەم گوڵە پێشکەش دەکەی بە کێ؟ ئەم گوڵە پێشکەشی هەوادارەکانم یەکەم مامە. پیاوەکان یان ئافرەتەکان؟ وەڵا حەزەکەی جار ئافرەتەکان ناسکترن مامە پێشکەشی ئەوانەکە ئینجا پیاوەکان مامە. ئەڵێ گوڵ بۆیە جوانە هیوای ژیانە دەمەیشکێنە و قەدری بزانە. خۆشەویستان من لە ماڵە گوڵم زۆرە حەزیشم لە گوڵ هەیە. زوو زوو گوڵی دەبەی بۆ ماڵەوە؟ خۆم گوڵم هەموو حەوشەکەم بۆ کردووە بە گوڵ. تۆ چ گوڵێکی؟ لەبەرئەوەی. زیاتر گوڵە باخ ئەوانەی کە بۆنی عەتریان هەیە لەوانەم هەیە لە ماڵەوە. زۆریش خزمەت دەکەم ئەگەر دیقەت بەی زۆربەی کلیپەکانم لە حەوشەکەیە هەمووی گوڵ و گوڵزارە مامە. باش مامە ڤاندام تۆ کەسێکی وەرزشی و ڕیازی. باشە. ئەم ورگە چیە تۆ هەتە؟ بڕواتان هەبێ ئەوەتەی کە خۆم کاندیدی مرەشحی پەرلەمان کرد وەکو جاران مەجالم نەماوە. لە هەموو لایەکەوە پرسیارم ڕاگەیاندن ڕووم تێکا، ڕۆژنامەنووس هەتا وتم کاکە ئیتر مقابەلە بە خۆڕایی ناکەم. ئەزانی بۆچی؟ لەبەر ئەوەنەم ئەوەنە دەرنەکەوم لەبەر شاشە مامە، چونکە خۆش نییە هەموو دەقەیەک پرسیارەکان دووبارە بێتەوە مامە. جا بەڕاستی خەڵکی ئێمە شەرەو نەیچێ کردی زانی view بەرزە هەمووی یەن مامە پرسیارە لێکەن. ئێ ناکرێ من بگرتم بە پارە بۆی تۆزێ دوور کەمەوە لیان سەرم سوک بێ. چونکە لە پرسیاری زۆر لەوانەیە غەڵەتیش بکەی مامە، لەوانەیە ئێستا من خەڵ گوێ لێ گیرام، لەوانەیە پرسیارێ وەڵام بەمەوە بە نوعی حیزبێک نەبێ مامە ئیشی من خراپ بێ مامە، لەبەرئەوە جارێ نابێ تا کاتی بانگەشە. چەند پۆستێکت لەسەر کرابوو دەیانوت لە کۆتایی مام ڤاندامی پەشیمان دەکەنەوە لە خۆ کاندید کردن. من ئەمەیە لێرەوە شتێ بە خەڵک بڵێم مامە، ئەگەر بترسامایە نەهاتمە ناو میدیا، ئەگەر بترسامایە عەسکەریم ناکرد، ئەگەر بترسامایە بەرەو سیاسەت ناڕۆشتم. بەڵێ هەڕەشە گوڕەشەیان لێ کردووم لەملا لەملا، بە ئێستاشەوە محارەبە ئەکرێم، بەڵام ئەگەر بمکوژن مامە، ئەگەر کوشتێکیانم ئەوە ئەو عالەم. شێرە وەستێ مامە پشتم قایمە مامە هاناری مرخە مرخی هەناسەیە بۆ مامە. چ ئاژەڵێک لای تو زۆر تایبەتە؟ شێر. شێر. شێر پاشای دارستانە. ئەی مام ڤان دام؟ ئەم هەیکەل و شتەی کاکە جیاوازە برام ها سێ قاچانەی کە ماشەڵا قاتێکی بستێکە بێ مام. باشە مام ڤان دام حەز دەکا. دوانەوێ کاکە ها مامە ئەم شێرانە بە چ تێرە بوون؟ وەڵا نازانم ئەمە سەحابەکەی چۆن ماوە بەدەستیەوە کاکە ئەم مەسرەفیان گرانە ڕۆژی یەکی 50 کیلۆ گۆشتیان ئەوێ. ئەی چییە ئێ دوو مەڕە کاکە. چییە کە ئێستا دەرگات بۆ بکەینە بچیتە ناو شێرەکان؟ تۆ بیکەنەوە مامە ئێ دوانی لێ لە بری خۆم پێش خۆمیان بە مامە دوو هەوادار ئەوانەی کە هەرە وەڕن دوان هەڵەمە ناوی لە بری شێرەکە. ناوێرەوە. ئێ کەواتە با دەرگاکە بکەینەوە. با بیکەینەوە مامە. وەرە. کورە لەوانەیە دەرەقەتی ئێمەیان بێ، ئەمە زۆر زل نییە. دە وەرە. کوا کلیلەکە لە کوێیە؟ کلیلەکەمان بۆ کلیلەکە لای خۆمە. کلیلەکە لای خۆمە. لای خۆتە؟ ئا. یاڵا. ئەمە هەر. هاتین چین وتمان با تۆزە دابنیشین. با دابنیشین. ئەمەش سپۆنسەری پرۆگرامی قاوەی ئایسکۆفی لاندێسا، سپۆنسەری پرۆگرامی خۆم و خۆتە، کۆمپانیای BGT. باشە. کە سپۆنسەری پرۆگرامە. ئەمە بەر ئەمە ئەمە لێلێ ینی بەشێکە لە بەرهەمەکان، بەرهەمی زۆر زۆرە. ئەی تامی خۆشە؟ بیخۆ تاقیکەوە. بە تاقیکردنەوە باشترین بەڵگەیە. بزانم. نێوان لەگە قاوە چۆنە؟ وەڵای زۆر قاوە خۆر نیم، بەڵام هەری خۆم. بزانە چۆنە؟ بە بۆنەکەیا بێ خراپ نییە. بڕاندە. وەڵا عافیە. بە زەرور لە کاکە جا زانی چەند پرسیار لێ کردووم؟ من ئەمێ ئەمە نەبێ بە چی ئەمەوە تایم کاکە؟ خۆشەویستان تەبعەن ئەمە تامی هێلەکەیەتی زۆر زۆر بەتامە، ئەمە تامە تازەکەیەتی. زۆر سپاس بۆ کۆمپانیای BGT. برنجی ئیمپایەریش تاقیکەنەوە زانە چۆنە. مامە حەز لە برنجە؟ برنج خراپ نییە، بەس من زیاتر برنجی کوردی خۆم. ئەمپایەرەکە بۆ تۆ. برنجێکی ئیمپایەرت بۆ دێنم، ئەگە بووی بە مشتری ئەوەندە خۆشە، ئەوەندە بەتامە، کێشت زیاد ناکە، قەڵەوت ناکە. ئەمپایەر ئەمپایەر بابێ من هەدیە ڕەت ناکەمەوە. دەست خۆش. کاکەوە ئەرکلان بەشمان کرد مامە. مامە ڤاندام تۆ گۆرانی بێژی باشە، چەند بەرهەمت هەیە؟ یەکەم شت بڕوات هەبێ ئەم ماوەیە کاری زۆر جوانم کردو مامە، ینی کارەکانم مێستا لێرە ناکەم، مێستا لە تارانێکم مامە. بەڵێ. ئێرە هەم تێچووکی زۆر و هەم لێرەوە لە ڕێگەی تلگرامەی نێرم بۆ تاران و لێەوە مۆزیقاوتم بۆ هێننەوە بۆم دابەشەکەن. باش، چەند گۆرانی تێ؟ وڵی بە تحدید نازانم چەندم هەیە، بەڵام زۆرم هەیە، هێشتا هەنێکم هەیە بڵاوم نەکردەوە، دام ناوە بۆ کاتی بانگەشە و ئینتخاباتوانە و کاتانە مامە گۆرانی تازەی مامە ڤاندام ئەڕوا. باش، بۆ هیچ ڕاگەیاندنێک گۆرانەکان بڵاو ناکاتەوە؟ لەبەر کلیپی نییە مامە، گۆرانەکانی من کلیپی نییە، هەر بەدەنگ ئەڕوا مامە، سپۆنسەرم نییە. باش، داوای live موزیکیان لێ کردووی؟ بەڵێ. بەڵام من لەبەر عەسکەریەکەم نەمتوانی بچم، تا لە عەسکەریا بم ناتوانم، مەحدودم. ئەگەر لە عەسکەریا نەبم لەوانەیە ڕۆژێک بتوانم live موزیکی بکەمەوە، لەبەر گۆرانیەکانی ئەم جارە من professional ە و هەموو شتی زۆر خۆشە مامە. باش، لە دەوامی عەسکەریت تۆیان گواستەوە بۆ شوێنێکی تر وایە؟ بەڵێ. لە کوێ ئێستا؟ ئێستا لە ناوشارم، لە بەڕێوەبەرایەتیەوە گوازرامەوە بۆ ناوشار، بۆ بەشێکی تر پێڵان ڕۆژاوا. بۆچی گواستیانەوە؟ لەبەرەوەی من لەوێ قەڵەباڵخیم دروست کردبوو، خەڵکی هەولێر، کەرکووک، مەسەلەن بڵێین ڕانیە قەڵازی کەمیانە بینی لەو پرسگەیە باوەشە نیانە دیش هیچەکەم بۆ ناکرا مامە. خۆشەویستی خەڵکانە جار زەرەر دەلیان، من ئێستا ئەم قوربانیە مامە. چەند خزمەتی چەند ساڵت هەیە لە عەسکەری؟ تقریبا 25 ساڵێکم هەیە، لە نەوەشتەوە من خزمەتی ئەم شەعباکەم، ئیتر ئایا بەسەر جادە بێ ئایا بە ناو دایرە بێ مامە، دەمێکە لە سەرجی عەسکەریەم. باش، چ ئەوەیەکت هەیە ملازمی؟ پلەم پۆزە. پلەکە چییە؟ من پۆزە پێڵان ڕێپەدراوە، ئەوە ئەی عەسکەری بێزانێن پۆز سێ نەزمەم هەیە بەلام ملەوە. سێ نەزمە. سێ نەزمە. ئەگەر دەورێکی زابتی پێتەوە مڕەشەحم بە دەورەی زابتی، بەڵام لەوانەیە من بەرەو شوێنێکی تر بڕۆم مامە، نەگەمەوەی کە بچمە پلەی زابتیەوە مامە. باش، ئەگەر دەنگی پێویستت نێنا لە پەرلەمان لەوانەیە خۆم لە عەسکەریان نەیەڵم، خۆم نەقلی مەدەنی کەم مامە، پێم ما بێت لە عەسکەریا جێم نابێتەوە مامە، هەوڵم یا بچمە سەر وەزارەتی لە وەزارەتەکانی مەدەنی مامە، ئیشم تیا کردو عەریزەم کردەوە، هیوادارم بۆم بکەن مامە. باش، بۆ جێگا من تازە بتەوێ نەمێ مامە، بووم بە کابرایکی نەرمەند، بووم بە کابرایکی ناسراو لەسەر جادە ناکرێ خۆی ئیشی کارمەندی تۆ سەر جادە تەنزیم کە مامە ڕێخی، بەڵام من سەر جادە ئیستیحامە نێمەوە مامە، خەڵک دابەزێ ڕەسم لەگەڵاگرێ، لەبەرەوە هەستەکەم جێم نەبێتەوە لێ مامە، ئەبێ خۆم نەقلی مەدەنی کەم، هیوادارم خۆشم بۆ بکەن مامە. ئیتر ئایا نەقلی وەزارەتی ڕۆشنبیری بێ، ئایا وەزارەتێکی هەر وەزارەتێک بێ مامە. لە ژیان لە چ پەشیمانی؟ ژیانم تەسەور ناکەم شتێکم لەو پەشیمانم کە سادە بووم، وەڵامی هەموو کەسێکم یاوەتەوە مامە، لەو پەشیمانم کە هەرچێک داوای ڤیدیۆی کرد بێ بۆم کردو بە سادەی خۆم، بەڵام ئێستا وا نامێنم مامە، ئەوە زەرەدی زۆر لیاوە مامە. هەیە ڤیدیۆکەم بۆ کردو لە ڤیدیۆکەشی ناشتین نووسی نووسیەتی بە شەق مامە ڤاندام کردووە، بێستا تۆبم کردو ئەبەد ڤیدیۆ ناکەم، جاران مامە ڤاندام گۆڕاوە و تڕی زلم و کەیفی خۆیانە، بەڵام خۆم ئەزانم بۆچی نایکەم. باش، لە چ شتێک دەترسی لە ژیان؟ ناترسم، پێم وانییە شتێکە بێ کە لێی بترسم مامە. هیچ. هیچ. لە هیچ شتێک ناترسی؟ لە هیچ شتێک ناترسم. لە مردنیش؟ لە مردنیش ناترسم، مردن هەقە و ئەو ڕۆژە بێرەم برین مامە. ئەگەر ڕابردووکە جوان بێ، ئەگەر کارێکی جوانت کردبێ، خەڵکت عەزیەت نەیابێ، زەرەرت بە خەڵک نەبوو بێ، نابێ بترسی مامە. باشە، ئەمانە بۆ بێدەنگ نابن پلانی جوانە؟ وەڵا ئیترەوە سروشتی ئاژەڵ وایە، من بە تەبیعی مامە ئەمانە پێرە سروشت و دەرەوەن مامە، لیان گەرە سروشت بەوانەوە جوانە مامە، بە قەناعەتی من ئەمەشمان پێویستە بێ مامە. ڕاستگویانە پرسیارێک لێ دەکەم جواب دەوە. لەگەڵ کاروان شارەوانی هونەرمەند ڕێز و سڵاوم بۆ هەیە، نێوانت هەیە؟ هەمە. قسەتان هەیە؟ ئەوە جیایە میدیاکان مامە بۆ شێ، من کابرا خوشکەکەی لام مامە، من زاوایانم، یان یەکێ بۆ پام نەبێ بۆیان مامە، خەڵکێک لەم ناولاوە ترچ و خەیەکاشتی خراپەکە کەی بخۆیەتی مامە، بەڵام نێوانمان هەیە و بەس زۆر تێکەڵین، ئەو لە هەولێرە و من لە سلێمانی مولانەیە کەم کەم یەکتر بین لە مناسبەکان، لە تازەکانە، لە جەژنەکانە، بەس ئەوەی کە بڵێین دایمە بێکەوە بین و دەرکەوین و نا، شتێکی وا نییە مامە. باش، لە سەعاتەکە چەند جار دەڵێی مامە؟ زۆر وشەی مامە زۆر بەکار دەڵێ حەبی مامەی خواردووە. ئیتر مامە ڤاندامە. باشە، با بچین لای گۆرانیەک. گۆرانی چی؟ گۆرانیەک گۆرانی تیا نەبوو خۆشەویستانە، ئەمە لە کوێ ئادەم گۆرانیە؟ نا، تۆ خۆت پێ گۆرانی بێژە و پێت هونەرمەندە. باشە. با بچین لای گۆرانێکی تایبەت. گۆرانی چیان بۆ بڵێم؟ ماملێتان بۆ بڵێم؟ بە دڵی خۆت شت پێ خۆشە بێڵە. وەڵا ئاخر ئەم دەنگە دەنگە ناوە نەیڵێ دەرچێ مام. دەنگت بەرز کە. تۆ دەبێت خۆت دەنگت زاڵ بێ بەسەر ئەمانە. وەڵای خۆشەویستان دایمەن گۆرانی بێژەکانم وەکو نازیانەیە کاڵێ گۆرانی بڵێڵێ ئا قورگم تەواو نییە و نەخۆشم، بەس بەڕاستی من قورگم تەواو نییە مامە. دوو سێ ڕۆژە پەتاکم گرتووە بەردەوام قوڵ بەخورێ مامە یعنی ئەمە هیچ ئەمارە تیا نییە ئەگەر نەشازم کرد یا شتێم کرد بۆم بۆم مەکەن بارە. دڵم شێوایە چی بوو شێواندی دڵم شەمزایە چی بوو شەمزاندی نازانم چۆیۆنی بکەمێ چارە دەرمایانی ئام بابی مارایام بەبێهودا شێت و ئاژارم بە دەردی دڵ گرفتارم. تەبەقەی پیاوە جوانەکەی ئەڕوا برام و مناڵ و فاڵ نیە تەزویر بێ. ئەوەش گۆرانی کاکە سۆران. تەواو؟ تەبەقەت بەرزە. تەبەقەی پیاو وایە برام. تەبەقەی مناڵ و فاڵ نییە بە میکس و ماکس تەبیعی ئیڵم ڕاستەوخۆ. دەستکاری دەنگت ناکەن؟ نایکەم. هەنێ کەس هەیە من گۆرانی ئەڵێم ئەڵێ مامە ڤاندام بۆ دەستکاری کراوە نا خۆشەویستان پێشتر گۆرانیم وتووە بە حەی وتوومە بەس چونکە ستودیۆی professional ە تەمەن تۆزێ چاکاری جوانکاری تیاکەن بەڵام تەبەقە هەیە دەنگەکە هەیە. باشە پێشتر پێشتر دانیشتن و گەعدەشت دەکرد؟ نا نەمکردووە مەسەڵەن من چوومە باخێک لە بگەڵ برادەرە مامە گۆرانیم وتووە مامە ئەگنا کۆی پارەم وەرگرتبێ و بە پارە چووم نەمکردووە مامە نا بەس مجرد دانیشتنی برادەرانەیە و گۆرانیم وتووە. باشە بەندیشت وتووە؟ ئەتوانم تواناکە هەیە مامە ڤاندام فرە چەشنەیە. توانات توانات هەیە ئێستا بەندێک ئەگەر بەسەر سۆرانی مام ئیسماعیلا بڵێی چی ئەڵێی؟ بەخوا لە بەند زۆر باش نیم من بۆم نووسنەوە ئەیڵێم مامە. شتێک شتێک ئەوانەی کە ئەگەر خوا وەکیلی بێم بەیەکا مامە. ئەگەر شتێک خۆڕسکانە. ئای بۆ دڵم لەو بەندانە دنیا دەور و دەورانە وەشێ کاکە سۆرانە لە تەکمەوە وەستاوە ئەمنیش مامە ڤاندامم دەیڵێن وەی بەدوو بەدوو خۆزگە کچێکی جوان بووە باشتر بوو ماوە حەسەن زیرە کاکە بەس لەگەڵ پیاوە مامە گو پێویست نایە مامە گۆرانی بۆ ڕەگەزی بەرامبەر باشتریە ئەوایە خۆشەویستان. باشە مام ڤاندام وەسیەتی تۆ چییە؟ وەسیەتی من ئەگەر مردم سەر گۆری کێلەکەم بکەن بە مەزارێکی پیرۆز بۆ ئەوانەی کە ڕۆژی ڕۆژان قسەیان پێوتم لە بەلاش پێم وەڕیون بێن داوای گرد نازایم لێ بکەن نازانم لە پاش مەرگم ڕاز لیان لیان قبوڵەکەم چونکە تا ئێستا گەردنی کەسێکم ئازا نەکردووە کە ڤیدیۆیەکی لەسەر کردووم کە بە کۆمێنتێک بە نامەسەوتێک دڵی منی شکاندووە لە بەلاش و حەلاش چونکە من ئەو پیاوە جوانەم 10 ساڵی کە لە میدیا بم سەردم بۆ مێرولێ نابێ بەڵام چۆن ئەم میلەتە تێگەێنی کاکە فێریان کەین بڵێن کاکە ڕەخنە جوێن نییە ئەگەر شتێکە بە دڵ نەبوو سەیری مەکە بلۆک کە فێر نابێ. بەڵام خەڵکم فێر کردووە کەم تا زۆر ها کردوومە ئەو شۆڕشەم بە تەنیا کردووە مامە هیوادارم تۆ و ئاسانی وەک توانەی کە ئەستێری سناپیان یانەی کە public ن بێن ئەرە دەماڵتانەوە بێ ڤاندام قساکە بەسە ناخۆشتان کە نایەڵم. زۆر زۆر سپاس خۆگرەیت نەبوو لە قوربانم سپاس وەڵا هیلاکتان کردم پرسیارەکانتان زۆر زۆر بوو بەشی دە ڕاگەیاندن کە پرسیاران کرد کاکە بەش تیا نەمایەوە پرسیار هەمووی هەمووی کرد ئەبێ هەنێکی کۆت بیڵیتەوە ماوە گلەیت نەبوو. نا تەواو دەستان خۆش. زۆر زۆر سپاس زۆر سپاس بۆ مامە ڤاندام. مەمنونم. سپاس کە ئەمڕۆ لێرە بەشداری کرد و زۆر سپاس بۆ ڕێزمان بۆ تەواوی هەواداران. BGT کە سپۆنسەری پرۆگرامی خۆم و خۆتە. سپاس بۆ بڕاندی داما کە هەموو کات لەگەڵمانە و دەستان خۆش بێ و زۆر زۆر سپاس ڕێزمان هەیە بۆ خەڵکی جوانی خەڵکی سلێمانی کە مام ڤاندامیش لێوە هاتوو بۆ شاری هەولێر پایتەختی کوردستان. زۆر زۆر سپاس. بە هیوام پرۆگرامەکەت بەدڵ بووبێ. بڕۆ خۆت و. ماچێک. خۆشەویستیمان هەیە. بڕۆ ڤاندام. پڕۆگرامی خۆم و خۆت بە سپۆنسەری کۆمپانیای BGT داما پێشکەش کرا.